ئێمە وەکو گروپی خاڵی خانمان ئەمڕۆ لە ساڵیادی پێنجەمین ساڵیادی گروپی خاڵی خانمانە بەشداریمان لەم چالاکیە ڤیستیڤاڵە کردووە لێرە لە ماڵی مەستورە وەک شوێنێکی کوردەواریانە وەکو شوێنێکیش کاڵمان بژار شوێنێکی خۆشە بۆ شوێنی ساڵیادی ڤیستیڤاڵەکەمان بەشداریمان کردووە لێرە ئیشی ئەکسواراتە ئیشی خانمانە ئیشی مۆمە ئیشی کەلوپەلی جلی ئافرەتان خانمانە لەگەڵ خواردنە. ئێمە وەکو خۆمان لە گروپی خاڵ خانمانە زیاتر هەوڵ ئەیەین جلی کوردی شتی ڕەسەنایەتی کوردەواری کۆنەکان ئاشنایان پێکەینەوە بۆ ئەوەی بەکاری ئەهێنینەوە بۆ نمونە سەر و کڵاوە کۆڵوانەیە ئەو شتانە بەکار ئەهێنینەوە خەڵکەکان زۆر یعنی یەن بۆ نمونە دەستخۆشیمان لێکەن لەبەر ئەوەی کە ئەمە ئەوانە ئەبینن شتێکی کوردەواریانە و ئێمە بەکاری ئەهێنینەوە خۆمیشی ئەمیشی دەستە ئەکەمیشی شیلانەیە زیاتر ئیشەکان کە خەڵک ئەیبینێت زۆر پێی جوانە لەبەر ئەوەی شتێکە دووبارەی نییە ئیشی دەستیە ئینجا وەکومە کە خەڵکەکە ژێت ئەیبینێ بەرچاوە شتەکە وەکو ئەوە نییە بڵێین سە بۆ نمونە ها بە ئۆنلاینە بە شتێ داوەیەکە لەم پێشانگانە ئیسفادەی ئەوەیە کە خەڵکەکە بەرچاو بەم ئەیبینێت و ئەیکڕێت لێمان. سەرەتا زۆر بەخێربێن دیارە ئێمە گروپی خەیاڵی خانمان ئەمڕۆ پێنجەمین ساڵڕۆژی ئاهەنگی گروپەکەمانە گێڕین بە خۆشحاڵیەوە لەگەڵ ئاهەنگەکە کە کۆمەڵێک ڕێزنامەمان کردو بۆ کۆمەڵێک کەسایەتی لە ڕووی ئەوەی کە هاوکاری گروپەکەمان بوون بە ڕێنیشاندەر یاخود هەلی کاریان ڕەخساندووە یاخود ئەوەی کۆمەڵێک کەسایەتی شوێنیان پێداوین خاوەن شوێن بوون یاخود مۆڵە یاخود پێشەنگا نێودەوڵەتیەکانە پێشەنگای شار و شارۆچکەکانە کە سەرپەرشتیان کردووە یاخود بانگێشتیان کردوین بەڕاستی جێگەی دەستخۆشی و خۆشحاڵیە ئێمە شەوماندا لەم ڕۆژە ئەوان لەبیر نەکەین دیارە ئێمە جگە لەوەی کە ئەو کۆمەڵە ڕێزنامەمان کرد بۆ کۆمەڵە کەسایەتیە ئەندامانی گروپەکەمان بیر نەچووە لەو خانمانەی کە زۆر چالاکن لەناو گروپەکە و بەردەوام بەشداری چالاکیەکان ئەکەن ئێمەش ڕاستی پێمان خۆش بووە کە هاندەرێکی باشیان بین و ببنە ئەوەی کە سەرچاوی داهاتێک بۆ خۆیان پەیدا بکەن زائیدەن لەگەڵ ئەمانیشە هەوڵمان داوە هەلی کارێکیان بۆ بڕەخسێنین لەم ڕۆژەیە کە ساڵیادە کە خەڵکێکی زۆر ڕوومان تێیەکە لە کاژمێر نۆی بەیانی هەتاوەکو کاژمێر حوتی ئێوارە ئێمە بتوانین چۆنەڵی نمایشی کارەکانیان بەردەوام بکەین لە ڕووی کاری دەستی بەرهەمە کوردەواریەکان و جوانکاری ناوماڵ و هەروەها ئێکسسواراتی خانمان بە هەموو جۆر و شێوازەکانیەوە و زائیدەن ئەو خواردنە کوردەواریانەی کە ئەکرێ بڵێن لەبیر کراون هەنێکیان یاخود نانی بەیانی کە زۆر پڕ چێژە زۆر لە ڕووی تەندروستیەوە شتێکی زۆر باشە چکە شتەکان سروشتین ئێستا بڵێن ئێمە لەم ڕۆژەیە ماستی کوردیە یاخود بۆ نمونە ناوساجیە یاخود کەلانەیە بابەتەکان ها کولتوری خۆمانە هی پێشترە بەکارمان هێناوەتەوە بە خۆشحاڵیەوە ئەوەی هاتوو تێرە بەدڵی بووە دیارە گروپەکە کۆمەڵێک خانمی تایە کە چۆن ئەڵێی جامیعە یاخود مەعهەدیان تەواو کرد و دانەمەزراون، بەڵام بە خۆشحاڵییەوە لێرە ئێمە یەکمان گرتووە و کارەکانمان بە کۆمەڵی بە گروپ ئەنجامەدەین. دیارە هەر شاری سلێمانیش نییە، بەڵکو پارێزگەکانی تری کوردستان و یاخود شار و شارۆچکەکانی تری ئیدارەی سلێمانی بە تایبەت بۆ ڤیستیڤاڵە گەورەکانە چین کە تایبەتە بەو شارە یاخود ڕێکخراوی تر چالاکیەکە بەشداریەکەین لەگەڵیانە و ئێمە لەناو گروپەکە جگە لە نمایشی کارەکانمان و کۆبوونەوەی خۆمان بۆ چالاکی گروپەکە جگە لەوە گەشتی گەشت و سەیرانیشمان هەیە هەر تایبەت بە ئەندامەکان ئەتوانی بڵێن وەرزانە ئەنجامیە دەین یاخود بە پێی شوێن حەزمان لە هەر شوێنێ بێ هەمووی ئافرەتن بە یەکۆڕین مرتاحترین خۆشترە هەنێ جاریش عایلەمان لەگەڵە ینی بە عایلەیی سەردانەکەین و لەگەڵ ئەوەی کە ئێمە نمایشی کارەکانمانەکەین یەکێک لە یاساکانی گروپەکەمان ئەوەیە کە ئەو خانمانە بتوانن بە جلوبەرگی ڕەسەنایەتی کوردەواری خۆمان. بێن شتەکانیان بفرۆشن بۆی ئەها شتێکی هاکەزایی نەبێت ئێمە شانازی کەین بە کولتوور و ڕەسەنایەتی فۆلکلۆری کوردەواری خۆمانەوە. من کە ناوم هەدیە عەبدولقادرە بەشداریم کردووە لەم پێشانگایە کە لەگەڵ ئەوەشا ساڵیادی گروپەکەمانە گروپی خەیاڵی خانمانە کە پێنجەم ساڵی یادی گروپمانە بەڕاستی ئێمە دەستخۆشی لە سروە خانەکەین دەستخۆشی لە ماڵی مەستورەش دەکەین کە توانیویانە لێرە لەم ڕۆژەیە ئەم فستیڤاڵەمان بۆ ڕێکخەن و ئێمە بتوانین وەکو پێشانگایە بەشداری کەین تەبعەن بەس بە حاڵی خۆم کە من لێرە خاوەنی page ی هەدیە handmade م کە لێرە بەشداریم کردەوە بە کارە دەستیەکان بەڕاستی ئەمە یارمەتی ئافرەتەیە کە بۆ ئەوەی بێتە دەرەوانێ لە کۆمەڵێ شتی ڕۆتینی ڕۆژانەی خۆی کە بتوانێ بەهرە و چالاکیەکانی خۆی بخاتە گەڕ و یعنی لەگە هەمان کاتە سراحەتێکی دەرونی زۆرت ئەیاتێ کە مەشغوڵی ڕەنەبی کە مەشغوڵی ئیشەوێ مەشغوڵی موروەبی لەواچێ زۆر کەس بڵێ کە یەتە ناو پێشانگاکانمان ئەڵێ شتەکانتان ئاوایە ئاوایە بەڵام ئەوە هەر خوشکێک یانێ بڵێن هەر ئافرەتێک جێگای ڕاست ملوانکە ئەهێنێتەوە بەڵام جێگای دەستی خۆی دیاری ئەکا هەموو کەسێ شتێ بهۆنێتەوە لەوەی تری ناچێ هەموو کەسێک کۆمەڵێ شت بەکارێنێ کۆمەڵی ڕەنگ تێکەڵەکە کۆمەڵێ شت ئەکات کۆمەڵێ شتە چنێ هەمووی جێگای دەست و نیشانەی خۆی پیوەیە بەڕاستی یانی ئیشی دەست کارێکی ئاسان نییە کارێکە زۆر زەحمەتە کارێکە مانوبوونی ئەوێ ئیشی ئەوێ بەڕاستی دەستخۆشی لە هاوڕێکانم ئەکەم کە توانیویانە هەریەکە لێرەیا بەشداری کەن. بەڕاستی ئەوەش هەیە ئێمە لە گروپەکەمانە لێرە زیاتر گرنگی بە بابەتی کەلتوری ئەیەین و کۆمەڵە شتی کەلتوری تر ئەیەنینە کایەوە بە ڕێژ بە شێوەیەکی تر بۆ نمونە ئێستا قەزوان بەکارێنین وەکو بازن بەکارێنین وەکو ملوانکە بەکارێنین وەکو گوڵەیەخە بەکارێنین ئەمە شتە کۆنەکانی کوردەواری خۆمانە بەڵام بە شێوەیەکی تازە بەکاریێنین یاخود کۆڵوانە بێ یاخود کڵاو بێ یاخود وەکو جانتا بێ ئەمانە کە بەکارێنین بەڕاستی هەمووی هینی دەستڕەنگینی ئەم خوشکانەیە کە لێرەیە یاخود ئەم ئافرەتانەی کە لێرەیە جارێکی تر زۆر سپاستان ئەکەم.